باشە جیاوازی هەیە لە نێوان مانگەکان مەسەرەن سێ مانگی سەرەتا سێ مانگی ناوە سێ مانگی کۆتایی؟ بەڵێ بە دڵنیاییەوە ئەگەر هاتوو لە سێ مانگی یەکەم بێ یاخود سێ مانگی دووەم لای سەتایەکەی ئەگەری هەیە بێتە هۆی لە بارچوونی کۆرپەلەکەی لای کۆتاییەکانیش ئەگەری هەیە بێتە هۆی منداڵبوونی پێشوەختە ئەمەش چۆن ڕوودەدات ئەگەر هاتوو خانمەکە هەوکردنی هەبوو لە میزڵدانی و چارەسەری نەکرد ئەم هەوکردنە دەچێتە سەرەوە بۆ کلیەکانی دەڕوات لەوانەیە هەوکردنەکان بە زۆری بەهۆی بەکتریاوەیە بەکتریایەکە دژە تەنێک دەردەدات تۆکسینێک دەردەدات کە جەستەی خانمەکە وەڵامی دەداتەوە ئەویش بە دەردانی پرۆستەگلاندین لەوانە پرۆستەگلاندین وا دەکات ملی منداڵدان خاو دەکاتەوە بە هەمان شێوە ژان لە منداڵدان خانمەکە دروست دەکات و هەروەها ڕێگایەکی کەش کە بۆ ئەوەی ببێتە هۆی منداڵبوونی پێشوەختە ئەوەیە ئەم هەوکردنە دەگوازرێتەوە بۆ کۆئەندامی زاوزێی خانمەکە و سەردەکەوێت بۆ منداڵدانی و کاریگەری لەسەر ئەو پەردەی ئاوە دروست دەکات کە لە دەوری منداڵدانەکە هەیە ئەمە لەوانەیە ببێتە هۆی ئەوەی کە خانمان دەڵێن سەراوی زوو بتەقێت و ببێتە هۆی لەدایکبوونی پێشوەختە. زۆر باشە خاتوو دکتۆرە هەروەک لە سەرەتا ئاماژەت بەوە دا کە دەبێت ئەگەر خانمێک نیشانەکانی هەوکردنی میزڵدانی لێ بەدەرکەوت بە تایبەت لە مانگی ڕەمەزاندا بێگومان دەبێت سەردانی پزیشک بکاتن بەڵام ئەوەی کە نیشانەکانی هەیە و دەیەوێت بە شێوازێکی سروشتی چارەسەری بکاتن لێرانەشدا مەبەستمە دەمەوێت ئەوە بزانم کە شەربەتی کڕابێری ئایا جێگرەوەیە بۆ بەکارهێنانی لە دژی ئەوەی کە بەکتریا لە لاشەی ئافرەتاندا نەمێنێتن وەکو سەرچاوەیەکی سروشتی بەکاری بێنن لە ماڵەوە یاخود نا؟ نەخێر جێگرەوە نییە بۆ ئەنتیبایەتیک و دژە بەکتریایەکان دەتوانرێ وەکو وەکو شتێک بەکار بێنێ کە بۆ ئەوی توش نەبێتن توش نەبێت توش نەبێت لەوانە ئەویش کاریگەری چیە وا دەکات ئەو بەکت زوو زوو میز بکات و ئەو بەکتریایانەی لە ناو میزڵدان هەیە بە شێوەیەکی زۆرتر فڕ بداتە دەرەوە بەڵام جێگرەوە نییە بۆ دژە بەکتریایەکان. جێگرەوە نییە بەڵام ڕێکارێکی زۆر باشە بۆ ڕێگری بکات بەڵێ بەڵێ زۆر باشە. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.